زۆر بە بەرنامە فکریم، نەمزانی وام بەسەر دێ کەفر بۆ حاڵم دەگری. بابی وتی دەدەمێ باز دەبێ قەدری بگری، دایکی وتی بە شەرتێک بۆی دانێ ماڵی حازری. دوو برای جاحێری هەبوون پێشکەشیان کردم ئاخری، ئینجەک چەکە هاتە پێش کەس نەبوو قسەی کارە بری. دەیگۆ ژیار عەبدوڵڵا گەر بێت و ئەمساڵ نەمری، دەبێ ئەمساڵ بۆم بکڕی ئەزیڕا یان کامری. دەیگۆ بۆ هەر لایەک بڕۆم نابێ ڕێگام لێ بگری، دەیگۆ ڕۆژێ جومعانان شازی سەیرانگام بگری، دەیگۆ ڕۆژێ دوو جەمانانی دەرێم بۆ بکڕی. هەتا چای ماڵێش ناخۆم ناشورم قاپ و کتری، ئەو ژیار عەبدوڵڵا چاچۆن بمێنێ سەبری، ئەی قەت قەت مێردی پێ ناکرێ بەو جۆرەی پێداگری. ئەی بەندی ئامانجیاخیان باز لە ئاسمان ڕادەگری، ئەی کاتێک کاک ئامانج بان دەڵێ باز لە ئاسمان ڕادەگری، دەست و پەنجەی زانیاری لێدە ناحەزت بمری، ئەوەش هەڵمەت مەنتکە دەبێ جوان ڤیدیۆم بگری. کێ هەیە لە کوردستان ڕەخنەی لە هەڵمەت بگری، هەر هەڵمەت تەسویری بکە حەتمەن ڕەخنەی لێ نەگری. کێ هەیە لە کوردستان ڕەخنەی لە هەڵمەت بگری، هەر فلیمێک تەسویرکە لە ئەوروپا دەیگری، هەی لە ئەوروپا دەیبینی. لە زەمانەی ئێستا زۆرم کێشاوە تاڵی، چی بکەم دڵ و دەروونم لە غەمدا نابێ خاڵی، دایمە خودا خودامە وەک سۆفی سەر بەرماڵی، گەر نمازەکەن یاران دەمرم بە بێ هەواڵی، کێ لەم ژینەی دڵخۆشە هەزار خۆزگەم بە حاڵی، بەخوای منداڵی دوێنم بوویمە پیری 100 ساڵی، لە منداڵی یارم بوو تا عومری 18 ساڵی، بەڵام زۆر بێوەفا بوو دایان بە کوڕی خاڵی، بۆ ژیار عەبدوڵڵا ئێستا و لە دەنگی زوڵاڵی، ساڵیادی یاموریم بژی تا 1000 ساڵی، هەڵمە جوانم تەسویر کە پایەدار بینە ناڵی، ئەو جافەم بۆ شاد بێ و هەر پایەدار بێ ناڵی، بۆ دڵدار تەعزیلی خوا دەست بگرێ بە باڵی، خوا دەست بگرێ بە باڵی. بیستومە دەڵێن دەڕۆی چۆن زوانە سەر دەدەی، چۆن دڵت دەوتێم بێڵی سەر لە خێڵی کێ دەدەی، بۆچێ پشتم تێدەکەی هەر ئاوڕێکم لێ نادەی، ڕۆژێک دێو پەشیمان بی سەر لە بەردی ئەلحەدەی، تا ئەو ڕۆژانە هاتووە بێوەی ئیفادان لێدەی. چاوەڕوانی زەنگتم ئەو ڕۆیان سبەی لەیدەی، بڵێ ژیار ناڕۆم و چیدی ئازارم نەدەی. زەرگم بۆ تۆ بەبرینە چۆن دڵت دێخوێ لێدەی، جوانە پشتێنی سادە ئەگەر کچە بەگزادەی، خۆشە دوو ماچم دەنێ یەک لە خۆی و لە دادەی، سینگت وەک باقی پەرژین وەیلە و باغە شەدادەی، عەینەن کەوی کوێستانی ئەگەر دێیە سەرزادەی، بۆچی لە ناو مەشینی گەر بۆ شەوان ئامادەی، گەر دەڕۆی بۆ مەدرەسە چاوێکم لێکادەی. وەکو زیارەتێک وایە بێت و لە ماڵم سەردەی، دڵ زەلیلی تازیەتە خۆزگە دەیتە عیادەی تەزدیکە سەرم مەرگم بە فاتیحە یەکدادەی لە جیات یاسینی مەرگم خۆشە گەردەن هەوادەی ساڵیادی یاموریا جوانیان بۆ لێ دەم دەی دەی ساڵیادی یاموریا جوانیان بۆ لێ دەم دەی دەی. من ئازادیم پێ خۆشە بەهەشتی سەر دنیاە، لە گەڕەکی ئازادی چیژی زۆر جوانی تایە. خۆزگە لە کچە جوانانە ئەمنیش دۆستێکم وایە، ئەم بۆ خۆشبەختم عومرم نەچۆ بەزایە. دەڕوا خۆی دەلەنجێنێ هەر دەڵێی ماکسیمایە، لەبەرەو بەژنەی دەبرم هەڵچۆ وەک نار خورمایە، لەبەرەو زمانەی دەبرم تێی دەکا لایە لایە، لەبەرەو مەمکەی دەبرم دەڵێی شوشە لەمپایە. ساڵیادی یاموریا تەمەن درێژ بێخوایە، بۆ دڵدار تەعجیلی پایەدار بێخوایە، دۆستێکی بە وەفایە شێخ عەلی دەدوێنم کوردی ڕوکنی دنیایە. پایەدار بێ کاک یاسر هێژە جاف لە دوایە، جافەکان پایەدار بن سەروەرم کاک هیوایە، بۆ وڵات خەیلانی کوردی ڕوکنی دنیایە. شادی ئەحمەد بلباسی ئەو لەو مەزلی سەیدایە، ئەو هەرێمەم خۆش دەوێ با نەڵێ ناوم نایە. شادی شێخ عەماری سەد بریا لێرە وایە، برای شێخ عەلیەم لە یەک نەبن خودایە، لە یەک نەبن خودایە. شەور ماسک و خەزاڵم چاوجوانی ڕوو بە خاڵم، بۆ جارێک نایە ماڵم، هەرچی سەروەتی ئەمە هەمووی دەرکەن لە ماڵم. بەڵام بەو شەرتەی دەڵێم لێم نەڕەنجێ چاوکاڵم، لێم نەڕەنجێ چاوکاڵم. بیسۆتێنە ئای ئوستاد چەپڵە. دەی دەی ئای ماڵەکە. لەدەست زەمانەی ئێستا فێر بوویمە بە یەکجاری، سەر و ڕیشم سپی بوو وەچی مەلا قەهاری، قیرسی بابم کوژن وەچی سەعید سەرداری، یانیش بمدەن لە داری هەر وەک عومەر موختاری، با بمرم دەربەداری وەچی ڕەحمان خوداری، یا وەک مەلا ستاری لێک دەنێم کەروباری، ماڵم بارکەم لە شاری دەچمە پایزا هەواری، با بمرم لە بێکەسی وەچی حەسەنان لاری. با دەوڵەت زیندانیم کا وەک موحسین دوکانداری، وەکی فارس پۆلیسی با بخنچێم لە ڕووباری. خۆ من مەلا شێرزادیم مەنعم کەن لە وتاری، دەکەم تۆ بە یەکجاری وەک قاسم ئۆرمزیاری، هیچ کەراماتم نییە وەک کاک مەلای مشاری، شاسوار عەبدولواحید نیم باسم کەن لە وتاری، پێشمەرگەی بژارچینیم بکەم شەڕی پاسداری، وەزیری ناوەخۆ نیم وەکی کەریم سنجاری، سترانی خۆش نابێژم ئەز وەک سەعید گاباری، خۆ من حەسەن زیرەک نیم نەمبێتن خوێندەواری. محەممەد مام لێ نیمە دڵێم بەستە و قەتاری، ئیسماعیل سەردەشتی نیم ڕسمم دەن لە دیواری. نازانم ساز و تاری وەکی تەحسین بەرواری، پایەدار بێ کاک دڵدار بۆوان دەڵێم بەدکاری، پایەدار بێ کاک یاسر بۆ تۆی دەڵێم بەدیاری، بۆ یاسر پۆڵاتە بەناو بانگە لە شاری، پایەدار بێ شێخ عەلی لەو ئیجتیماعی دیاری. پایەدار بێ شێخ عەلی لەو ئیجتیماعی دیاری. ئای ماڵەکەم ئاگری تێبەردە. ئاوایە ئاوایە بژی بژی. ئای چۆن ژیان بەڕێ دەکرێ لە نێو تاریکی و غەمانم. ئای لە تاویاری نازەنین غەمبارم هەموو دەمانم. ئای ئێستا خەم و خەفەتم بۆیتە نانی سێ زەمان. دەچم بۆ ماڵی یارم هەموو جومعە و پێنجشەمان. بە یاری جوانم دەڵێم زۆر بێ وەفایە زەمان. لەبیر تا ئەو ڕۆژانەی دەمان کرد گاڵتە و گەمان. هەزار ماشەڵڵا خۆش بوو ماچی سەر گوڵمە و دەمان. وایەش دەستم دەگێڕا لە باغی سینە و مەمان. خۆشی و شادی ژینی من ڕۆیشتنی چیان نەمان. لە تاو یاری نازەنین پیر بوویمە لە نێو غەمان. جوانی وەک یارم نییە لە ناو فارس و عەجەمان. وەک پێکەنینت نابن ساز و سەمتوور و کەمان. گەر دەڕوا بە لەنجەولان ڕۆینی بە ڕەقس و سەما. شێخ عەلی لێرەیە دڵخۆش بی هەموو دەمان. ساڵیادی یاموریا لە دڵت مەگرە هیچ غەمان. بۆ دڵدار تەعجیلی پیاوی ئازا و قارەمان. لە خۆشی ئەو وەلیدەی لێی دەن بە ساز و کەمان. لە خۆشی ئەو هەرێمەی لێی دەن بە ساز و کەمان. ئەی نامدەزانی شێخ چیا بە چاوان فێرت کردم بە نیگای چاوی ڕەشت یەکەم جار دڵت بردم یەکەم جار بۆ بتبینم بە نیگات ئاشنات کردم بە قسەی خۆش بەرامبەرم فکر و خەیاڵت بردم. ئەی ڕازێ لە دڵمدا بوو هێندەی هێنام و بردم. ئەی ئەوە ماوەی چوار ساڵان ئەوەی پێم کرا کردم. ئەی دەرێ لە سەرە مەرگم چاوڕەشیان بۆ تۆ مردم. ئەی پایەدار بێ شێخ عەلی بە خۆی دەعوەتی کردم. بۆ دڵت هەر تەعزیلی دەڵێی نێوی نەمردم. بۆ یاسەر پۆڵاتە من چووکەی کوڕی کوردم. بۆ یاسەر پۆڵاتە من چووکەی کوڕی کوردم. ئای سێ بەشی خەڵکی ئەوڕۆ غەمبار و کز و مەواتە. ئای هەموومان وەکو یەکین بۆ هەموومان نەهاتە. لە دەرگای هەرچێ دەدەی دەرکەت لەسەر قەباتە. ڕوو دەکەیتە هەر شوێنێ خراپە لە ڕێگاتە. ژیان لەو کوردستانەی هەر عەرزی عەزەلاتە. قانونی ئەو وڵاتەی وەک لاستیق و مەتاتە. ئەوەی لێرە ڕوو دەدا بەڕاستی کارەساتە. سێ بەشی گەنجی ئەوڕۆ لە دوای مخەدەراتە. گەر داک و بابم نەبن جێ دێڵم ئەو وڵاتە. دەڕۆم دەچمە ئەوڕوپای ئەوێ جێگای عەیاتە. ژیان ئەوها ناستە سەر دەمرم مەرگم خەڵاتە. کەس سیقەی بە کەس نییە خەڵکی بێ قەناعەتە. چی ڕاستی بێ نمایە هەمووی هەر کلاواتە. هەزار خۆزگەم بەو کەسەی ڕووی لە ڕێگای نەجاتە. دەست لە بۆ هەرچی دەبەی دەرد و بەڵا و ئافاتە. قەت ناگەی بەو خۆشیەی دڵت بۆی بە ئاواتە. ڕکت لە کێ ببتەوە دایم و سەعات لەلاتە. هەر هەموو شتەک لێرە بە کەیف و تەبیعاتە. یەکێ پاسکلی نییە و یەک سەیارەی وا دواتە. یەکێ لە کەلاوەیە و یەک لە خانووی سێ قاتە، یەکێ نان نییە بیخوا، یەک لە ڤێلای فلاتە، یەکێ ماندوو شەکەتە، یەکێ بە ئیسراتە، یەک ماڵ و مڵکی زۆرە و یەکێ دایە عولاتە، ژینی ئێرە ئاوایە، مردن و مەرگەساتە، لە لای مەسوولەکانە و هەرچی پارە و داهاتە، قوڕ بەسەری ئەو کەسەی بێچارە و دەسەڵاتە، ئەوڕۆ ئەگەر هەبوون بووی خەڵکی هەموو براتە، 50 لە گام و خوێڕی وەکو سێبەر لە دواتە، شێخ عەلی لێرەیە دوو چاوی ئینزیباتە، پایەدار بێ کاک وەلید دۆستم یاسر پۆڵاتە، دڵداری تەعجیلی زۆر ئاغا تەبیعاتە، هێشە جافی دەدوێنم ئاغای من کاک وڵاتە، هیوا جاف لە کێیە بۆ دەڵێی کز و ماتە، بەندی ئەحمەد بلباسیە نەشەی فولە و قەپاتە، هەرێم جافی دەدوێنم دڵخۆش بی لەو حەیاتە، لە کێیە ئەمە جاف بەندە پشت و پەناتە، لەگەڵ ژیار عەبدوڵا سەروەری زیباتە. ئای بژی مامۆستا.